بەڵێ ئازیزان و خۆشەویستانمان، لە تەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگ دەکەین، بەو پێی کە بەیانی ان شاء اللە پرۆسەی دەنگدان لە هەرێمی کوردستان بەڕێوە دەچێت کە پرۆسەیەکی گرنگ و چارەنووسسازە بۆ هەرێمی کوردستان. ماوەی چەندین ساڵە ئەم هەرێمە دەناڵێنێ بەدەست گیروگرفتی زۆرەوە، بێ ئاوی، بێ کارەبایی، بڕینی مووچە، دواکەوتنی مووچە، گەندەڵی، فەسادێکی زۆر. بۆیە بەیانی دەرفەتێکی زۆر گرنگە بۆ موسڵمانان، بۆ دەنگدەران کە بە دەنگدانیان فەرمان بە چاکە و بەرگری لە خراپە بکەن. بزانین چۆن دەنگدان دەبێتە مایەوەی کە ئێمە ڕێگری بکەین لەوەی خراپەکاری لە نێو کۆمەڵگاماندا ڕووبدات یاخود فەرمان بە چاکە بکرێت. ئەو نوێنەرە ڕاستەقینانەی کە هەڵی دەبژێرین لە پەرلەمانی کوردستاندا فەرمان بە چاکە بکەن و ببنە نوێنەری ڕاستەقینەی موسڵمانان. واتە ئایا بزانین ئەم دەنگدانە تا چەند گرنگە موسڵمانان وشیاریان هەبێت کە دەنگ بە کێ دەدەن و کێ دەکەنە نوێنەری ڕاستەقینەی خۆیان تاوەکو فەرمان بە چاکە بکەن و نەهی و ڕێگریش لە خراپە بکەن. گفتوگۆی ئەم بابەتە دەکەم لە سۆرانەوە مامۆستا دکتۆر ئەحمەد سۆفی میوانی بەرنامەکەمان دەبێت کە جەنابیشیان یەکێکن لە کاندیدەکانی کۆمەڵی دادگەری. کاک دکتۆر گیان سڵاوی خوا لێبێ، سوپاس بۆ ئەم دەرفەتە. سلام علیکم. وعلیکم السلام، سەرچاومە. ئەگەر بۆمان باسکەی، بۆمان ڕوون بکەیتەوە چۆن چۆنی دەنگدان دەبێتە مایەوەی کە فەرمان بە چاکە بکرێت و ئەم دەنگدانی ئێمە ببێتە وەسیلەیەک بۆ ڕێگریکردن لە خراپە. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. پێخۆشحاڵم بەو دیدار و دەرفەتە، خوای گەورە سەربەرزی دنیا و قیامەتتان بکا. بەڵێ، یەک لە مەساوی و ناشیرینەکانی ناخۆشە پرۆفیسۆرێک بینی لەگەڵ کەسێکی کە عەقلیشی تەواو نەبێ، حاشا، هەردووکە هەریەکە و یەک دەنگیان هەیە. بەڵام لە جیهەتێکی دیکە ئەوڕۆ تووشی شتێکی دیکە هاتوین. ئەوڕۆ مناڵێکی 17-18 ساڵی کە تازە پێڕادەگە، گەنجێکی جوان، دەتوانی وەکو سەرۆکێک دەنگی خۆی دەرببڕی لە بۆ ئەمر بە چاکە و نەهی لە خراپە، لە بۆ فەرمان بە چاکە و ڕێگریکردن لە خراپە. ئەبوایە پیاوی عالیم و ئەبوایە پیاو ئەوانەی شەهادیان هەیە لە جیاتی دەنگێک دووسێ دەنگیان هەبوایە و ئەبوایە ئەوانە وەکو شوڕای ئیسلامی لە گوندێک کەسێک دەنگی بدابایە، نەک هەرچی بێت و هەمووی وەکو گوتم شەهادەدارێک و بێشەهادەیەک، ئینسانێکی عاقڵ و ئینسانێکی عاقڵی تەواو نەبێ، هەردووک یەکە یەک دەنگیان هەبێ. على كل ئەوە تازە ئەو شتە هاتووە. ئەو بڕۆ بەڕاستی فرسەتێکی زۆر باش لە بەردەستی خەڵکیە. ئافرەتێک کە لە ماڵەوە زۆر ڕقی لە بێدینیە، زۆر ڕقی لە خراپەیە، زۆر ڕقی لەو دەسەڵاتەیە، چونکە پارەی مۆلیدەی بۆ دێتەوە پارەی نییە پارەی مۆلیدەکەی بداتەوە، پارەی کرێ بۆ دێتەوە کرێچیە و زەویەکی وەرنەگرتووە، گرێ بەستێکە لە دەستگای مین و پیاوەکەی پارچە پارچە بووە و پاش 5-6 ساڵ دەوامکردن هیچی بۆ حساب نەکراوە، شەهیدانەی بۆ حساب نەکراوە، گرێبەستێکە لە دەستگای لە تەندروستی 10 ساڵ خزمەتی هەیە هەتا ئێستا دانەمەزراوە، بەیانیش بۆی بە هیچ حساب ناکرێ، بەڵێنیشان پێداوە نابێ بە هیچ شێوەیەک داوای هیچ حەق و مافێک بکەی لە خلالی ئەو 10 ساڵە بۆت بە خزمەت حساب بێ. ئەمڕۆ بەیانی فرسەتێکی زۆر گەورەیە کە بتوانن لەو دەسەڵاتە خۆیان نەجات بدەن بە ئیزنی خوای گەورە، ئەمر بە چاکە بکەن. بەچی؟ بە دانانی ئینسانێکی باشی مسلمانی لە خواترس لەسەر لیستێکی ئیسلامی کە دەست پاک و دەست بەدەست نوێژن بە ئیزنی خوای گەورە بچێ دەنگی خۆی بدا. بەڕاستی ئەوەش واجبێکی شەرعیە، چونکە پێغەمبەر دەفەرمێ صلی الله عليه وسلم من رأى منكم منكرا فليغيره بيده، هەر کەسێک لە ئێوە خراپەیەکی بینی، ئێمە نەک خراپەیەک، هەزاران خراپە لەو دەسەڵاتە دەبینین، لە هەمووی خراپتر و ناخۆشیتر ئەوەیە کاتێک مامۆستای ئاینی دەنگی کپ بکرێ. یعنی مامۆستایەکی گەورەی شاری هەولێر کە زانا و عالیمە، الحەمدلله 10 خوتبەیە، 10 جمعەیە لێ ناگەڕن بچتە سەر مینبەر، لەبەرەوەی نزا و دوعای کردو بۆ خەڵکی داماوی غەزا کە واجبە لەسەر ئێمە دوعایان بۆ بکەین. کەمترین شت کە ئێمە بتوانین لە بۆ دوعایان بۆ بکەین لە بۆ مسلمانان غەزە بەس دوعاکردنە. مامۆستا لەسەر مینبەر دوعای کردو لەسەر دوعا لادراوە، 10 خوتبەیە نایەڵن بچێتەوە سەر مینبەر. ئیذن لەوەی ناخۆشتر و خراپتر و بێسەروبەرتر نابینینەوە، بەڵکو ئەگەر بمان کوژن، ئەگەر نە هیچی دیکە نەماوە، کوشتنیش ئەو کوشتنەی ئێمە بە تەدریجیە خەڵکی دەکوژن. ئیتر ئەو بکوژانە، ئەوانەی کە ئیرادەت دەکوژن، ئەوانەی کە دەنگی حەق دەکوژن، ئەوانەی من ئێستا 5 ساڵە نەیان هێشتووە یەک. و تاریک، تەنانەت لە مزگەوتەکە خۆم پێشنوێژێکیش بکەم، مناڵێکی گچکە دەتوانی پێشنوێژی بکەم، من ناتوانم پێشنوێژی بکەم. پێم گوتون تەنها وەعد بێ پێتا بە خەڵکیش ناڵێم استووا تەسیل و ناڵێم ڕاست ڕاوەستن، بەس لێ بگەڕێن پێشنوێژی بکەم، نەیان هێشت پێشنوێژیش بکەم. باشە ئەو دەسەڵاتە ئێوە بەتەمای چین ئەگەر لای نەدەن، ئەگەر دەنگ بە کەسێکی موسڵمان نەدەن و ئەگەر ئەو خراپە و ئەو ڕێگری لەو خراپێ نەکەن، ڕێگری لەو خۆسەپێنیە نەکەن، ڕێگری لەو طبقات طبقاتە نەکەن کە خەڵکیان کردووە بە طبقەی بەرز و طبقەی نزم، طبقەی دەوڵەمەند و طبقەی فەقیر، ئەو هەموو ئەرزیان لەو خەڵکەی وەرگر بە ناوی کرێچیان، ئەو مستثمیرانە کە على ئەساس ئیستیثمار بکەن کە لە بۆ کرێچیان خانووی دروست کەن، دوای هەمویان کرد بە ڤێلا و دایان بە خەڵکی دەوڵەمەند و ئەوەی کە صاحبی ملیۆن دۆلارن. ئێذن من رأى منكم منكرا، هەر یەکە لە ئێوە مسلمانان بۆ خاتری خوا ئەگەر منکەرێکتان دیت، خراپەیەکتان دیت، واجبە بەدەستی خۆتان لای بدەن. ئەمڕۆ ئافرەتێک کابانێکی ماڵ دەتوانێ ئەو ئینکاری ئەو منکەرە بکە، توانێ ئەو منکەرە لا بدا بەدەستی خۆی بەیانی بچی تەنها بەس دەنگ بدات تا لیستی 147 بە ئیزنی خوای گەورە. ئەگەر نەتوانی بە زمان، ئێستا بە زمان مامۆستایان ناتوان لەسەر مینبەر بە زمان هیچ بکەن. ئەگەر نەتوانی ئەوجا بەدڵ پێت ناخۆش بی، ئەگەر بەدڵش پێت ناخۆش نەبی، مثقال ذرەیەک ئیمان و باوەڕت بە خوای گەورە لە دڵ دیارە نەمایە. بەڵێ. زۆر باشە دکتۆر ئەحمەد، کاتێک کە سبەینێ کە دەنگدانە، هەر تاکێک لە ئێمە چ بەرپرسیارەتێکی هەیە، بە تایبەت ئەو کەسانەی کە دەڵێن ئێمە ناچین بۆ دەنگدان چونکە هەر خۆیان دەرئەچنەوە دەسەڵاتدارانی پێشوو و خروقاتێکی زۆر ئەکەن، یاخود بەوەی کە پێشلکارێکی زۆر ئەکەن و دووبارە هەر خۆیان دەرئەچنەوە. ئایا نەچوونی تاکێک وەکو ئێمە بۆ دەنگدان چ بەرپرسیارێتە ئەکەوێتە سەر شانمان لەوەی کە ئەم بارودۆخی کە هەیە بەردەوام بێت؟ ئەوە بەهانە نییە لەگەڵ ڕێزم. هەندێکیان عەلەسەس زۆر متەدەینن، زۆر شارەزانە لە قورئان و حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم، دەڵێن ئێمە دەنگ بە ئێوە دەدەن، ئێوەش دوایە دەچن دەنگ دەدەن بە وەزیرێکی گەندەڵ. ئەوە شتی وا نییە. بەڵام ئێمە کاتێک دەنگ دەدەین بە وەزیرێکی ئەوان، ئەوان سبەینێ مەسەلەن وەزارەتی ئەوقافمان تەسلیم بکەن، یان مەسەلەن وەزارەتی کەمان تەسلیم بکەن، ئەوانیش بە مەجبوری دەبێت دەنگ بە وەزارەتەکەی تۆ بدەن. ئەوجا ئەگەر هات و مەجلیسی شورای ئێمە بڕیاریدا دەنگ بە یەکێک بدەین، کەنجی دەنگی پێ دەدەین، ئەگەر لە بەرامبەر مەسالیحی دیکەت وەرگرت، ئەوەش عولەمایانی ئیسلام ڕێیان پێداوە. ئەوە ئەوانەی متەدەینن، لەبەر دینداری زۆر تۆخ بوونەتەوە، دەڵێن ئێمە دەنگ بە ئێوە نادەین. ئەوانەی دەڵێن وەڵڵاهی هیچ ناکرێ، ئەوە بەهانەیەکی زۆر زۆر حاشە بێ بنەمایە. لەبەر چی؟ لەبەر ئەتۆ چووی، ئایا ئەو خەڵکە هەموو چووە؟ ئایا خەڵک هەموو دەنگی داوە هیچ نەکرابی؟ نەخێر خەڵک نەچووە. ئەوەیەک دووەم، ئەتوو لە لای خوای گەورە جل جلال لەسەرتە بچی دەنگ بدەی، خۆ لەسەرت نییە بچی ئەوانە لا بدەی، خۆ لەسەرت نییە بچی شەڕ بکەی. لەبەرەی ئەوڕۆ ئەمیرێکی ئیمانداران نییە و سیلاحی بەدەست بی دژی ئەو گەندەڵیە شەڕ بکە. ئەگەر هەر کاتێک بەرەیەک دروست بوو بە سیلاح، بە تفەنگ، بە چەک بەرامبەر ئەوانە ڕابوەستی، ئەو کاتی هەنگی عولەمانی ئیسلام فتوایان دا واجبە بچی سیلاح هەڵگری. بەس ئەتۆ ئەوڕۆ بەتەمانی بچی دەنگێکی بدەی، سبەینێ بەتەمای بچی بەتەمای شەڕەدەنگی نەکەی، شەڕەتفەنگی بکەی، ئەوە بەهانە نییە. بەڕاستی ئەتۆ واجبی خۆت ئەوەیە بچی دەنگ بدەی لیستێکی ئیسلامی وەکو لیستی 147 کۆمەڵی دادگەری بدەی مامۆستایەکی ئیدی ئەوە هیچیت کە لەسەر تۆ نییە، لەسەر تۆ نییە ئیلا ئیسلام سەربێخی. ئیمامی حەمزە سەرکەوتنی ئیسلامی نەبینی، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی، شەهید بوو لە پێناو خوای گەورە، بەڵام چی کرد؟ هەوڵی دا، چوو جیهادی کرد، غەزای کرد. ئێمە لەسەرمانە بچین، لەسەرمان نییە وەڵا لەبەر ئەوەی سەرکەوتو نابین ئێمە ناچین بەو ئیشە. لە ئیسلامدا ئیش بۆ سەرکەوتن دەکرێ، بەڵام شەرت نییە سەرکەوتن واجب نییە ئینسان سەر بکەوێ. ئەتۆ ئێستا مسلمانان چوونەتە غەزا، ئەوەی شەهید بوو ئیحدە الحوسنەینی، یان شەهید دەبی یان سەر دەکەوێ. ئەگەر شەهید بوو ئەوە گەورەترین سەرکەوتنە چۆ لای خوای رب العالمین، ئەگەر سەرکەوتیش ئەوە حوکمی ئیسلام تەطبیق دەکا. کەواتە هەردووکیان هەر خێرن. لە ئینتیخاباتیش لە هەڵبژاردنیش ئەتۆ لەسەرتە بچی، واجبە لەسەرتە بچی ئینکاری منکەر بکەی، بچی ڕێگری لە خراپە بکەی، بچی فەرمان بە چاکە بکەی، تەنها ئەوەت لەسەرە. ئەوەت لەسەر نییە بڵێ وەڵاهی ئەمن دەبێ بچم، دەبێ سەریشکەوی ئینجا دەچم. کەس زەمانەتی ئەوەی ناکە لە ئەوروپا و لە هیچ شوێنێکی ئەو دنیای کەس زەمانەتی ئەوەی ناکە. مادام غەزا زەمانەتی تێدا نەبی، ئەی ئینتیخابات زەمانەتی چی تێدایە؟ وەڵا لەوانەیە سبەینێ ئارە، وەڵا لەوانەیە ئەوە ئێرانی بینی، ئەوە تورکیای بینی، ئەوە بچیتە ڕووسیا، ئەوە بچیتە ئەمریکا و لەوانەیە تەزویرێکیان لە بۆ بکەن و لەوانەیە هیچ دەنگی مە هەموو ساقت بکەن. خۆمە نابێت دابنیشین، دەبێ ئێمە لەسەرمان ئیش بکەین. خوا لە قورئانێ فەرمی بسم الله الرحمن الرحیم وقل اعملوا، پێیان بڵێ ئەی محمد صلی الله علیه وسلم ئێوە کار بکەن، فسيرى الله عملكم، خوای گەورە دەبینی ئێوە چیتان کرد، ورسوله، پیشانی پێغەمبەریش دەدرێ صلی الله علیه وسلم. والمؤمنون ئیماندارش دەبینن. ئەمن کە دیتم کەسێک لە ماڵێ دەچی دەنگی خۆی دە دەڵێ مامۆستا چووم دەنگم دات و هاتمەوە و هەر ئەوەندەشم پێ کرد دەڵێم خوا خێرت بنووسی جزاک الله خیرا لە لای خوای گەورە تو واجبت پێشێل نەکردووە ئیدی سەرکەوتن عایدی خوای گەورەیە. بەڵێ مامۆستا گیان لە کاتی هەڵبژاردندا چەند مانگێک پێش هەڵبژاردن یاخود لە کاتی بانگەشەدا لایەنەکانی دەسەڵات ئاین بەکاردێنن بۆی کە هەست و سۆزی مسلمانان بجوڵێن و خۆیان نیشان دەدەن کە پشگیری لە مسلمانان دەکەن پشگیری لە ئاینی پیرۆزی ئیسلام دەکەن. تا چەند گرنگە تاکی مسلمان بەمە هەڵ نەخەڵەتێت؟ وەک دەزانین کە دوای هەڵبژاردن دەچنەوە سەر ئەسڵی مەعدەنی خۆیان. ئەمە تا چەند گرنگە ئاگاداری ئەمە بین و مسلمان هەڵنەخەڵەتێت بەو پڕوپاگەندە و بەو بەڵێنانەی کە پێش هەڵبژاردن دەسەڵاتداران دەیدەنە خەڵکی و مسلمانان. ئەو خەڵکانەی شارەزای مەنهەجی ئیسلامن، شارەزای مەنهەجی عەلمانیەتن، دەزانن مەشریق و مەغریب، ڕۆژهەڵات و ڕۆژئاوا چەند لێک دوورن، یەک لەو سەر یەک لەو سەر وانە، دەزانن ئیسلام و عەلمانیەت ئەوەندە لێک دوورن. قسەیەکی خۆشت بۆ دەگێڕمەوە، جەنابی مامۆستا مەڕوان گەڵاڵی مەسئولی ئەو مەڵبەندەی سۆران چووبوو بۆ لای مەسئولێکی حیزبێک، گوتبووی باشە ئەو مەلانەی لەگەڵ ئێوەدان، ئەوانە مەلانە لەگەڵ ئێوە، باشە ئەوە چۆنە؟ مەسئولەکە گوتبووی وەڵی مامۆستا ئەوانە یان لە عەلمانیەت تێنەگەیشتوون یان لە ئیسلام تێنەگەیشتوون، چونکە ئەگەر لە ئیسلام تێگەیشتبان نابێ عەلمانی بن، یان ئەگەر لە عەلمانیەت تێگەیشتبان نابێ مامۆستای ئایینی بن. مامۆستا ئیسلامەتی و ئەوان کجا مەرحەبا، ئەوانە عیلاقەیان بە ئیسلام نییە، چونکە مەنهەجەکەیان پرۆگرامەکەیان هەڵقوڵاوی دینی خوا نییە، لێی تێیدا نەهاتووە حوکم بە شەریعەتی خوا بکرێ، باوەڕیان بەوە نییە کە شەریعەتی ئیسلام بە کەلکی ئەوەی دێ حوکمی خەڵکی بکا، ومن لم یحکم بما انزل اللە، سورەتی المائدە ئایەتی 42 43 44 ئەفەرموێ ئەوەی حوکمی بە قورئانێ نەکە زالمە فاسقە فاولئک هم الظالمون فاولئک هم الفاسقون فاولئک هم الکافرون یان زوڵمێ دەکە یان فاسقە یان کافرە. ئەگەر پێیان وابی ئەو ئیسلامە شەریعەتی ئیسلام بە کەلکی ئەوەی دی حوکمی خەڵکی پێ بکرێ بەڵام لە ترسی ئەمریکا و ئەوانە نایکەن ئەوەشیان لێ قبوڵ نییە. ڕۆژێک لە ڕۆژا ئەوانە هاتوونەتە سەر تەلەڤیزیۆن شاشەی تەلەڤیزیۆن بڵێن ئەشهەدو باللە شەریعەتی ئیسلام هی ئەوەیە دەبی ئەمە بەس ئیش بەوەی بکەین ئیش بە هیچ کە ناکەین نەوەڵڵا نەک نەک هەر شەرمیان بەخۆ باسی شەریعەتی ئیسلام بکەن حتا ئەوروپیەکان دەنێرنە لای وەفدەکانیان دەنێرنە لای ئەحزابی ئیسلامی دەڵێن ئێوە ئەگەر حکومی کوردستان بگرنە دەست بە تەمان حکم بە چی بکەن یعنی یعنی دەیانەوێت بەمە بڵێن ئەمەش بڵێن وەڵا حکم بە قورئانە دەکەن ئە ئەوانە بەتەمانە دەستی خەڵکی ببڕن ئەوانە بەتەمانە قاتیلی بکوژنەوە ئەوانە بەتەمانە ئەوها بکەن ئەوها بکەن یعنی محاوەلە دەکەن ئێمەی ئیسلامیش کە لە پەڕلەمان بووینە فراکسۆنەکانمان کە وەفدی وڵاتان دەهات ناردوویانە ژووری یعنی کاندیدەکانمان ئەوەی کە یعنی جەماعەتی مەی لێ بووە لێیان بپرسن ئەوانە بەتەمان ئەگەر حکومی کوردستان جارێک لە جاران بکەویتە دەستیوانە بزانن بەتەمان چینە بۆی متهممان کرد لە لای ئەوروپای کە ئێمە بەتەمای والله ئەمە بەبێ شەرمی دەڵێن دین ئەو میللەتە زۆرینەی موسڵمانە خوای رب العالمین دەسەڵاتمان بدا بە دینی زۆرینەی میللەت حوکمی ئەو خەڵکە دەکەین کە دینی ئیسلامە ئەرێ وەڵا ئەمە شانازی بە شەریعەتی ئیسلامەوە دەکەین ئەوان نەک شانازی پێوە ناکەن بە خۆیان شەرمە یان پێیان شەریعەتەکی پڕ لە کەم و نوقسانیە هەتا ئێستا خەڵک لەوە تێناگە کەوانە باوەڕیان بە شەریعەتی خوا نییە ئینجا ئێستاکە ئەوان باوەڕیان وایە هەر دینێکی بکەی دینەکە قبوڵە هەر دینێک بکەی قبوڵە ئێمە دەڵێن کاکە ان الدین عند الله الاسلام تەنها دینی ئیسلام لە لای خوای گەورە قبوڵە چ دینی دیکە قبوڵ نییە ڕێز لەوانی دیکە دەگرین کەسێک لەسەر چ دینێک بی لەسەر چ ئاینێک بی چ ئاینەکە دەستکرد بی چ ئاینێکی قەدیم ئاسمانی بوو بی دەستکاری کرا ئێمە ڕێزیان لێ دەنێین سەلامیان لێ دەکەین تۆکان لەگەر دەکەین ژن و ژنخوازی لەگەر جوولەکە و نەسرانیەکان دەکەین ژنیان لێ دەخوازین بەڵام ژنیان نادەینە لەبەر ئەوان باوەڕیان بە پێغەمبەری ئێمە نییە ئەمە باوەڕمان بە پێغەمبەری ئەوانە سەلامی خوا لەسەر هەموو پێغەمبەران بی بەڵام متهەمیشمان دەکەن لەسەرەوەی ئەنگۆ وەڵا مسلمانن و خۆسەپێن ئێمە خۆسەپێن نین ئێمە دینی خوای رب العالم دینێکی حەق و ڕاستە غەیری دینی ئیسلام هیچ دینێکی دیکە بەوە نازانین کە لە قیامەت خوای گەورە پاداشمان بداتەوە بۆیە کاتێک مامۆستایەک لەسەر مینبەر باسی دینەکانی دیکە بکە یەکسەر لە مینبەرێ دەهیننە خوارێ کەسێک جنێو و حاشا بە دینی خوا و پێغەمبەری خوا دە بە ئیسلام دەدا ئەوان لە جیاتی ئەوەی دیفاع لە دینی خوا بکەن بەڵکو ئەو مامۆستایانە لا دەدەن و محاسبەیان دەکەن کەوا کە باسی دینێکی دیکە بکە لە هەمووی عەجایبتر کورە ئێوە دوێنێ و پێرێ لە بیرتان چووە بۆ خاتری خوا فەڕەنسا بێ ئەدەبی کرد بەرامبەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوان بە وەفد، ئەوان بە جەماعەتی خۆیان، ئەوان فراکسۆنی فراکسیۆنی ئی عەلمانیەکان چوونە قونسوڵخانەی فەڕەنسا گوتیان کاکە. ئێمە پشتگیری فەڕەنساین لە دژایەتیکردنی محەممەد صلی اللە علیه وسلم. یعنی ئەو خەڵکەی ئەوەی لە بەرچاوی نەبی یعنی هیچ شتێکی لە بەرچاوی نییە ئەوەی دەنگ دەداتەوانە دەنگ دەداتە پشتگیرانی قسە گوتن بە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەنگ دەداتە ئەو کەسانەی کەوا پشتگیری فەڕەنسا دەکەن لەسەر محاربەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەوە سبەینێ چۆن ڕوویان هەیە بچنەوە پێش پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەنگ بدەیە کەسێک کە ئەو کەسە لەسەر پێغەمبەر نەک تووڕە نەبووە بەڵکو دژی پێغەمبەر بووە صلی اللە علیه وسلم. زۆر باشە دکتۆر ئەحمەد، ئەگەر ئێمە بەشێک نەبین لە گۆڕانکاری، بەشێک نەبین لەوەی کە ئەم دۆخە باش ببێت و هەروەها بەپێی ئاینی پیرۆزی ئیسلام حکم بکرێت و هەروەکو خوای گەورە فەرمانمان پێ دەکات فەرمان بکەین بە چاکە و ڕێگری بکەین لە خراپە، ئایا بەپێی ئاین ئێمە گوناهبار دەبین؟ یعنی ئەگەر چی بکەین؟ ئەگەر ئێمە بەشێک نەبین لەوەی کە گۆڕانکاری دروست ببێت و کەسی شیاو بچێتە شوێنی شیاو گوناهبار دەبین؟ وەڵی خوشکی گەورەم با شتێکت پێ بڵێم حکمی ئیسلام زۆر بە زەحمەت بەو شتانە دەگەڕێتەوە بەڵام ئێمە هەوڵ دەدەین بە دەنگدان زۆرینە بە ئیزنی خوای بەدەست بێنین ئەگەر حکومان کردە بەردەستی ئەوتانی ئەو کاتی ئەتوانین قووەت و هێزیشمان هەبی لە بیدعەی مزگەوتەکان ڕا لە ئەو بێسەروبەری کە لە مزگەوتەکان ڕا دەست پێ دەکەین لە ڕاستکردنەوەی مەساری دینداری هەتا دەگاتەوە مەساری حوکم هەمووی ڕاست دەکەینەوە بە حەول و قوەتی خوای گەورە. هەندێک کەس هەیە دەڵێ مامۆستا واللە ئیسلام بەو شتانە ناگەڕێتەوە. ئەرێ واللە خوشکی بەڕێزم ئەوەندە گوناحبارین لەوەی کەوا موسڵمانانمان زەلیل کردووە، خەڵکی کوردستان موسڵمانانی زەلیل کردووە. بۆ؟ چونکە دەنگ ناداتە موسڵمانان. دەنگ دەداتە عەلمانیەکی، عەلمانی عەزیز کردووە، ئیسلامی زەلیل کردووە. وەڵڵاهی لە مەحکەمەی خوای رب العالمین ئەو نانەی خواردویەتی لێی حەرامە، ئەو معاشەی وەرگرتویەتی لێی حەرامە، ئەو هەوڵەی داوێتی لێی حەرامە، ئەو دەنگی داوە لێی حەرامە. وەڵڵاهی لە مەحکەمەی خوای گەورە ڕوو ڕەش و شەرمەزارە بن ئەو کەسانەی دەنگ بدەنە عەلمانیان سبەینێ و دوسبەینێ لەبەرئەوەی ئیسلامیان زەلیل و غەریب کردوون. کە بەخۆشیان موسڵمانن، ئیسلامیان زەلیل کردوون و بە نوێنەری خۆیان دانناون، بەڵکو عەلمانیان کردوونەتە نوێنەری موسڵمانان، خوای گەورەش لە قورئانی دەفەرمێ ناکرێ ئەتو ئینسانی نە ئینسانی بێ دین و غەیرە دین بکەیتە سەرکردە و پێشەوای خۆت و بیکەیتە پێشەوای موسڵمانان. بە هیچ شێوەیەکی ئەوە یعنی شتێکی زۆر ناتەبیعیە لە سەتا 96 مسلمان بی ئیسلامی لە سەتا دەیبینن لە سەتا 12 و 13 دەیبینن شتێکی زۆر ناتەبیعیە ئەو هەموو ئەحزابە ئیسلامیە هەیە ئیسلامیمان هەیە میانەڕەو ئیسلامیمان هەیە چەک بەدەست بووە و ئێستاش باوەڕی بە چەک هەیە بە ئیزنی خوای گەورەگە خودا دەسەڵات بدا یعنی خەباتی شاخی کردو وەکو کۆمەڵ دیفاعی لە حەق و مافی ئەو میلەتە کردووە. باشە ئەگەر ئێستا ئێوە ئەتو موسڵمانی ئەوڕۆ لە پشت ئەو پەردەی کەست لە لانی خوا نەبی جل جلالو لەوێ دەستت نەچیتێ دەست دەنگ بدەیە موسڵمانێک دەنگ بدەیە دەنگ بدەیە موسڵمانێک ئەدی باشە تو کەنجی پشتگیری موسڵمانان دەکەی کەواتە ئیسلامەتی تو عەلامەت ئیستیفهامی لەسەرە نیشانەی پرسیارم هەیە لەسەر نوێژ و عیبادەتی ئەو نوێژکار و موسڵمانانەی کەوا دەڵێن ئەمە موسڵمانین و عەلمانیەکی بە پێش خۆی دێخی یعنی ئەمنی موسڵمان کە خیانەتی لێ ناکەم بە ئیزنی خوای گەورە لە خوا ئەترسم لەوەی دینارێکی لێ بشێرم و لێ بدزم ئەمن ناکەیتە پێشەوەی خۆت ئەچی کەسێک دەکەیتە پێشەوە خۆت لە ئەوروپا هاتیتەوە هەر باوەڕی بە دینی خوای گەورە نیە لە وەزارەتێک دای دەنێی جا پارەی دنیای دەدەیە دەست بە کەیفی خۆ سەرفی بکە و تەخشان و پەخشانی بکە و کەسیش نییە لێی بپرسیتەوە یعنی ئەو شتێکی زۆر ناتەبیعیە بەڕاست. بەڵێ مامۆستا یامە بکەمە دوا پرسیار پەرلەمانتار چۆن دەتوانێت لە پەرلەماندا ڕێگر بێت لە خراپەکاری ڕێگر بێت لەو یاسایانەی کە دژی کۆمەڵگان و فەرمان بە چاکە بکات و چاکە بەرپا بکات ئایا دەکرێت نوێنەری ڕاستەقینە ئەمە بکات؟ هەموو مەجلیسێک خوای گەورە کە باسی پێغەمبەر عیسای دەکە سەلامی خوا لەسەر بێ فەرمی وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا ئەفەرمێ ئەمن پیاوێکی مبارەکم لە هەر شوێنێک بم علەما فەرموون مبارەک چییە؟ یعنی لە هەر شوێنێک ئەو پیاوانەی لە هەر مەجلیسێک بن لە هەر شوێنێک بن مەوجەی مەجلیسەکە بەرەو لای خوا و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئاڕاستە دەکەن ئەو مەجلیسە وا لێ دەکەن شەرمیان لێ بکەن باس خوایان بەبیر دینەوە پێغەمبەریان بەبیر دینەوە قورئانیان بەبیر دینەوە ڕێی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ڕوون دەکەنەوە باشە ئەگەر من لە مەسەلەی هاوڕەگەزبازی هەر جورئەتیش بکەن بین نەگۆڕێ باشە من لە مەجلیسێک بم ئەمن موسڵمان بم لە مەجلیسێک بم پێت وایە مەسەلەی ڕیبا وەکو جارێ دیکە مامۆستا هەورامان و جەماعەت خوا خێریان بنووسی دیفاعیان کرد نابێ هەبێ پێت وایە بتوان ئەسڵەن هەر شەرمیش دەکەن ئەو پرۆژانە بینە ناو پەرلەمانی ئەگەر پیاوی چاک لەوێ بی بەڵام کە کەس پیاوی چاکی لێ نەبی ئەرۆڵە بە کەیفی خوان جا دنیان بۆ چۆڵ دەبێ بەدەستی کێ بە دەست و پەنجەی ئەوانەی کە نوێژیان دەکرد، نوێژنەکەر و هاوڕەگەزباز و نازەنم تریاکخۆر و مولحید و ئەمانە، گۆرانیبێژ و هەڵپەرشێچی حاشا ئەوانە دینن لە جێگەی ئێمە دادەنیشن. بەڵێ. ئەگەر هاتوو ئینسانی موسڵمان لەو شوێنانە بی دەتوانێ ئەمر بە چاکە بکا، دەتوان فەرمان بە چاکە بکا، ڕێگری لە خراپە بکا. ئەگەر هیچ نەبێ کاکە ئەگەر من یەک دەنگیش بم لەوێ بم، ئەمن دەتوانم کە شتێکی زۆر خراپیان هینا ناو ئەو مەجلیسەی، جەماوەری کوردستان ئاگەدار کەم و بە دزی تێی نەپەڕینن، لۆ خۆیان دابنیشن و زۆرینە بن و بە کەیفی خۆ تێی بپەڕینن و تەوقیع بکەن و بێتە یاسا لەسەر خەڵکی جا دوایە دانیشی مامە سۆفیەک لە مزگەوتێ دانیشی بگریێ برێ ئای هەی چ نەوعە یاسایەکیان دانا لە بۆ کوردستانێ. بۆ دەگریێ مامە سۆفی بۆ ئێستا ناچی بەخۆ بە مار و مندارەوە دەنگ بدەیە کەسێکی موسڵمان لۆی ئەمن لەوێ شەڕی تۆ بکەم ئەتۆ لە مارێ دوای شەڕت پێ ناکرێ تازە قافیلە کە ڕۆی دابنیشی بگریێ برێ وەڵای ئەو قافلەی ڕۆی خۆزگە لەگەر ئەو سەیارەی ڕۆیشتبامە ئێستا گەیشتبوومە جێ بابە گیان ئێستا بگەن بە قافیلە بگەن بەو کاروانە خۆتان ماڵ و منداڵتان خزم و کەستان دۆست و ناسیاوتان تیان بگەینن دەنگ بدەنە موسڵمانان ئەوەنداتان ئەوڕۆ پێ دەکرێ دووسبەی ئەوەتان پێ ناکرێ. ئەوەی ئەوڕۆکە لە گۆڕێ سبەینێ دەتوانی دوسبەی ناتوانی هەندەک عیبادەت هەیە هەندەک پەرستش هەیە وەختی هەیە چۆن قورئان ئەفەرمی ان الصلاة کانت علی المؤمنین کتابا موقوتا ئێستا صلاة الضحا و سەعات دێ تا 12 نەیکەیت صلاة الضحا ڕۆیشت خێری ئەو نوێژەت لەدەست ڕۆیشت سبەینێ ئەو دەنگدانە هەیە هەتا چوار ساڵی دی چاوت پێ ناکەویتەوە داخۆ پاش چار ساڵ کە دەمینی دەمری چت بەسەر دێ مقلب القلوب چت بەسەر دینی جا بۆیە عیبادەتێک هەیە لە بیستی دا ئەمر فەرمان بە چاکە و نەهی لە ڕێگری لە خراپەیەک هەیە تەنها لە بیستی دە دەکرێ هەتا چوار سال لەوانەیە پێنج ساڵی دی کوڕە لەوانەیە و قەوارەیە هەر نەمینی زەمانێکی یعنی لا سمح الله ئەمە ئەمە هەموو شتمان لە خەتەردا ئێستا کوردستانە ساحەیەکی ثەوری و ئینقلابیە ئەوەی سبەین ئەوەی سبەینێ پێت دەکرێ لەوانەیە لە ژیانی خۆ پێت دووبارە نەبیتەوە بڕۆ بە ئیزنی خوای گەورە شاهێدی بدە لە بۆ مامۆستایەک لە بۆ دیندارێک لە بۆ لیستێکی ئیسلامی لە بۆ لیستی 147 خوای رب العالمین پشت و پەنات دەبی ئەگەر ئەوە نەکەیت ئەوە خوای رب العالمین گلەیت لێ دەکا و دوایە بۆ خۆت گلەیە لە خۆ بکە هەر گوناهێک بکرێ ئەوانەی کە بە دەنگی تۆ دەچن یان نەچوونی تۆ لە بۆ ئینتیخابێ هەر گوناهێک لەنا ئەو پەرلەمانە بکرێ ئێوە گوناهبارن لای خوای رب العالمین ئێوە شەریکن. بەڵێ زۆر سوپاس بۆ زانای ئاینی دکتۆر ئەحمەد سۆفی کە لەم تەوەرە لەگەڵمانا بووین زۆر سوپاس دەکەین.